کاریکردنی هەرێم لە باشکردنی سیستەمی دابەشکردنی موچە بەردەوامە. کین گرۆس کۆنسوڵی گشتی ئەمریکا لە هەرێم لە وتارێکیدا لە میانی کردنەوەی ئینستیتوتی ئابووری ئەمریکی کوردی لە هەولێر ئاماژەی بەوەش کرد لە ڕێی ئاژانسی ئەمریکی بۆ گەشەپێدانی نێودەوڵەتی هاوکاری هەرێمی کوردستانیان کردووە بۆ باشکردنی سیستەمی دابەشکردنی موچە بە شێوەیەک لە ئاستی ستانداردە نێودەوڵەتیەکاندا بێت. Between businesses and private sector of Kurdistan with private sector of United States. بەمبەستی بوژانە و پەرەپێدانی ئابووری لە شاری هەولێر ئینستیتوتی ئابووری ئەمریکی کوردی دامەزێنرا. ئامانجی ئینستیتوتەکە وەک لە ڕێوەڕەسمی دەستپێکدا باس کرا جەخت لە بارودۆخە ئابووریەکان دەکاتەوە لە هەرێمی کوردستان و دیاریکردنی قەیران و هاوکارەکانی سەرهەڵدانی. لەم ئینستیتوتە هەموو سەکتەر ئابووریەکان جیاواز بکەین، سەکتەری کشت و کاڵ، سەکتەری بازرگانی، هەموو جۆرە سەکتەر ئابووریەکانی هەرێمی کوردستان. ئەو سەکتەرانە دەکەینە سێ بەش، بەشی ڕابردوی ئەو سەکتەرە لە هەرێمی کوردستان جۆر چۆن بووە، بۆ نمونە بەشی کشت و کاڵ لە ڕابردووا چۆن بووە، ئیستە چۆنە و لە داهاتوویە چی پێویستە بکرێ. مانجی سەرەکی ئەم ئینستیتوتە ئێمە ئەوەیە هەماهەنگی دروستکەن لە نێوانی پرایڤێت سەکتەری تایبەتی هەرێمی کوردستان و هەروەها لەگەڵ سەکتەری تایبەتی ئەمریکا. کۆنسوڵی گشتی ئەمریکا لەو ڕێوەڕەسمەدا بەشدار بوو تێیدا گوتارێکی پێشکەش کرد و سیاسەتی وڵاتەکەی لە هەمبەر ڕەوشی ئابووری کوردستان خستە ڕوو. لە ڕێی ئاژانسی ئەمریکی بۆ کەشفدانی نێودەوڵەتیەوە ئێمە کۆمەکمان یان تەمویلمان دابین کردووە بۆ هەوڵەکانی باشترکردنی سیستەمی دابەشکردنی موچە بۆ ئەوەی باشتر بێت و شەفافتر بێت، هەروەها بۆ ئەوەی سیستەمی دارایی حکومەتی هەرێمی کوردستان ببێتە لە ئاستی ستاندارە نێودەوڵەتیەکان بێت و هەروەها بۆ ئەوەی زیاتر سەرچاوەکانی دارایی حکومەتی کوردستان هەمە چەشنە و هەمە زۆر بێت و کەمتر ئەحتمال بکاتە سەرنەوت. پارێزگاری هەولێریش لە ڕێوەڕەسمی ڕاگەیاندنی ئینستیتوتەکە بەشداری کرد و تێیدا ستایشی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا کرد لە پای ئەو هاوکاریە سەربازی و سیاسیانەی پێشکەشی هەرێمی دەکات. کۆنسوڵیە گشتی ئەمریکا کە لە زۆر بواری جیاوازدا بەزگە لە پرۆسەی پشتگیریکردنی هێزی پێشمەرگە و سوپای عێراق بۆ شەری تیرۆریستانی داعش بە درێژایی ساڵانی ڕابردوش هاوکاری بواری ئاوەدانی پەرەپێدانی توانە مرۆییەکان لە زۆر سێکتەری گرنگ و هەروەها ئەو هەوڵانەش بۆ زیاتر چۆن وەبەرهێنانی ئەمریکا و پاڵپشتی کەرتی تایبەت و کاراکردنیشی لە هەرێمی کوردستان هەوڵی بەردەوام بووە. بۆ چارەسەری قەیرانی دارایی و دیسان گەشەپێدانەوەی کەرتەکانی ئابووری و بازرگانی هەرێمی کوردستان پێویستی بە دۆزینەوەی ڕێگەکانی ئەو چارەسەرانە هەیە کە بەرەوبەرانی ئینستیتوتی ئابووری ئەمریکی کوردی ئامادەیان نیشان داوە بەشێک لەو ئەرکانە بگرێتە ئەستۆ و لەگەڵ حکومەتی هەرێم هاوکاری بکات. یەشقادرێن ئارتی هەولێر.